فرماندارێکی گروپێن چەکدارێن لەسەر حکومەتا سوریا دەمکیڤە 15000 دارێن زەیتونان لە عەفرینا ڕۆژاڤای کوردستانی دەستەسەرکردن. جێدەرنا خوجهی جێریباز نوزرە ئاشکرە کرێن کۆ فەرماندارێ بناڤێ سائر معروف یێ بەسەر چەکدارێن سەمەرقەند ڤە 15000 دار لە گوندێ کەفەر سەفرێ یێ ناڤچەیا جندرێسێ دەستەسەرکردن. هەمان جێدەران سەربار کرد کۆ خەدانێ وان داران کوردن و بهترێ وان لە گوندن لێ بەشەکە دن دەربدەری حەلەبێ و شەهڤای بوونە بن پێکردنێن گروپێن چەکدار دە دەرحەقێ وڵات تین کرده لعفرین روشاوای کردستان جسی سالان و جدما کنترل کرنا ترکیه و گروپ انچکدار لسر عفرین تانها بردوامه.